پێیان دێم بڕۆ دەبێ یانی لە ڕێ هەر دەگریم. کە چوومە ژوورەکەی کە دیتم لەوێ دیار نییە، خۆم پێرانە گیرام، لەوانەیە چارێکێک بەس گریام. ئەو هەست و سۆزە چی بوو کە لە ئاهەنگی هاوسەرگیری کچەکەت گۆرانیت دەوت؟ بەخێر بێن سەرچاوم، گەلەک بەخێر بێن. وەڵی تەبعەن خۆی دەزانی کچ چرای ماڵە، ئەم تاقە کچەکەم هەیە، بەڕاستی جوانم پەروەردە کردووە الحمدلله. دایکمانە کوڕێکی زۆر زۆر باش، زۆر زۆر چاک. بەڕاستی من هەست و سۆزی خۆم بۆ کچەکەم دەربڕی بە گۆرانی، یعنی بە ئەمن سرود بێژم، قسەی ڕاستی، یعنی لە کەناڵەکانی ئیسلامیەکان دەردەکەم زیاتر. حەزم کرد بە هەست و سۆزەکی وەکو گۆرانیەکی زۆر خۆش پێشکەش بە کچەکەم بکەم. بەڕاستی گۆرانەکە کاگە لەقمان سەریم بوو، زۆر هەستم بە شعرەکەی کرد کە لە ناخم دەکوڵە. بەڕاستی حەزم کرد لەو ئاهەنگە پێشکەشی ئەو کچە تاقانەیەم بکەم. بۆ کچەکەت ئاوا کرد، بۆ کوڕەکانت چییە کە گەر کوڕت هەبێ؟ وەڵی کچ و کوڕ فەرقی نییە، بەس کچ زیاتر محەبەتی زیاترە لەو باوک، کچ چرای ماڵە. بڕواتە بێ عەزم لێ بوو 10 کچم هەبا ئێستاکە، نە کچێک. حەزم دەکرد، یعنی بەڕاستی کچ لە مارێ نەبی زۆر مشکلەیە. بەڕاستی داک بەتەنێ ناتوانێت هیچ شتێک بکاتن، هەموو داک بەتەنێ ئەو ئەرکەی کە لەسەر شانی تێ دەتوانی جێبەجێ بکات، بەس یعنی کچ پشت و پەنای دایکشە، هەروەها ئی باوکشە. کچ دوای لەگەل باوک زیاتر نێزیکترە، هەر شتێک هەبیتن، یعنی هەر کەم و کوڕیەکی هەبیتن بە باوکی دەرێتن. بەڵێ. من دەڵێن کەوا لە پێشوودا شەرم بوو کە باوک بچوو بە ئاهەنگی کچەکەی و چۆن بۆ ئەو ڕێچکەیەت شکاندووە؟ وەڵایی ئەو ڤیدیۆیە بەسە لە بۆ ئەو کوڕە خوێڕیانەی کە باوک کچەکەی پێشکەش دەکاتن، ڕێزی ناگرێ، حرمەتی ناگرێ. یعنی بەڕاستی کە کچ پەروەردەی دەکەی، دیدەی کوڕێک حەقوایە وەکو چاوی خۆی ئاگای لێبی. ئەو ڤیدیۆیە بەسە لە بۆ ئەو کوڕانە، لەگەر ڕێزم بۆ هەر هەمویان، چاویان مازەکەم. کوڕی باشیش گەلک زۆرە، بەس کوڕی خراپیش ئەوڕۆ برادری خراپیان زۆر هەیە. هیوادارم ئەوانەش بە خۆیاندا بچنەوە. ئەو ڤیدیۆیە بەسە لە بۆیان. بەڕاستی ئەمە شانازی بەو ڤیدیۆیە دەکەم. هیچ یعنی بەڕاستی شتێکم کرد، حەزم لێ بوو هەموو کوردستان و هەموو جیهان بزانن کە کچ قەدر و قیمەتی لای هەموو، لای باوک و لای هەموو کەسێک زیاترە. سەلامەت یارم. بڕواتە بی دوو ڕۆژە بە پێیان دێم، ماریشمان دوورە. خەمە بارودۆخەشە، بەس دڵت پڕ بوو کە باس دەکەیەوە، یعنی لەوانەیە زۆر هاوڕێ بی لەگەڵی. دوو ڕۆژە بە پێیان دێم، بڕواتە بی یعنی لە ڕێ هەر دەگریم. بڕواتە بی ئەو شەوەی کە ڕۆیشت، ئەوجا لە خانیمان دوو تابقە، لە تابقی سێم، تابقی دووەم ئەو دەخەوی. کە چوومە ژوورەکەی دیتم لێ نییە. یعنی کە چوومە ژوورەکەی کە دیتم لەوێ دیار نییە، خۆم پێرانە گیرام، لەوانەیە چارێکێک بەس گریام. لەگەر من زۆر زۆر برادر بوو، لەگەر داچی هەر زۆر زۆر برادرترە، لەگەر من هەر زۆر زۆر برادر بوو. نازانم برێم چی. ئینشاءڵا جێگەی باش دەبی، ئینشاءڵا نەماندایتە کوڕێکی خراپ، ئینشاءڵا لەو پەڕی شادی خۆشی دەبن. ئینشاءڵا ئاواتیان بۆ دەخوازم کەوا ژیانێکی سەربەرز و کامەرانی خۆش بەنە سەر. ئەوم لە خوای گەورە دەوێتن. بارك الله لكم وبارك عليكم وجمع بينكما في الخير إن شاء الله.